بسم اللە الرحمن الرحیم الحمد للە والصلاة والسلام علی رسول اللە وعلی آله وصحبه ومن والاه. ژیانی ئێمە ژیانێکی بەردەوام و لەسەرخۆ و ڕۆتینێکە کە لە ژیانی خۆمانا هەموو ڕۆژە پیادەیەکەین و دووبارە ئەبێتەوە. بەڵام زۆر جار زۆر ڕووداو ئەم ستایڵی ژیانمان ئەگۆڕێ لە پڕێکا ڕامانەگرێ و ئەبێت ئەکشنی سەریعمان هەبێ بۆ ئەو حاڵەتەی کە لە بەرامبەرا ڕووەدا. ئەمانە پێی ئەوترێ حاڵەتی تەوارئ. بۆ نمونە لە کاتێکا سەیارەیە دێ بەلاتا، لە کاتێکا ترسێک ڕووت تێ ئەکا، لە کاتێکا دڕندەیەکە بینیت، لە کاتێکا مناڵە نزیکی ئاگرێ کەوێتەوە، ئەمانە هەر هەمی پێویستی بە ئەکشنی سەریعە، ئینسان ناکرێ لە باری ئارام و هدوئی خۆیا مێشێ میوانی نەبێ و نەتوانێ لە پڕێکا مامەڵە لەگەڵ ئەو ڕووداوە کتوپڕە بکا هەتاوەکو وەختێک ئەزانێ کار لە کار ئەترازێ، هەموو ڕووداوەکانیش لە غزۆنی چەند سانیەیەکا ناگاتە چەند دەقەیەک، ئەوەی کارەسات ڕوەدا، ئەوەی کە ئینسانی پێ کەم ئەندام و پێ ناڕەحەت ئەبێ، ئەبێ بە ئینسانێکی پێداویستی تایبەت، لە ئینسانێکی بەرهەمهێن و چالاکەوە ڕووداوێکی چەند چرکەییە. باوەڕم پێ بکەن ئەوانە کارەسات لە ژیانی ئینسانا ڕوەدەن. چۆن ئینسان ئەتوانێ لە پڕێکا خۆی بگرێتەوە لە کاتێکا ڕووبەڕووی ڕووداوێکی سەیارە و ڕووداوێکی هاتوچۆ ئەبێتەوە. ئەمانە بۆ خۆی. ڕووداوی کتوپڕن. ئەگەر ئەم ڕووداوە کتوپڕانە نەتوانی مامەڵەی لەگەڵا بکەی لە کاتی خۆیا ئەمە بۆ خۆی نەخۆشییە. بەڵام ئەگەر ئەم ڕووداو و سترێسانە بوون بە شتێکی موزمین لە ئینسان و لە تۆیا، بەردەوام تۆ لەم قەلەقی و ناڕەحەتی و سترێس و تەشەنوجاتەیا ئاوا ژیایت، کاریگەری نێگەتیڤی لەسەر لاشە بەجێیەڵێ و ئەبێ بەهۆی نەخۆشی بەردەوام، واتە لە حاڵەتێکی رەدفعل و تەواری و بەدەمەوەچوونەوە بوو بە حاڵەتی نەخۆشی، زۆر جاریش خۆمان دەڵێین وەڵاهی ئەوە لە مردنی فڵان کەسەوە بوو تووشی شەکرە بووم، ئەوە لەو ڕووداوەوە بوو تووشی زەخت بووم، ئەوە ئەونەم خەفەت لە فڵان کەس خوارد بۆیە تووشی ڕەبۆ بووم، بەخوا تۆ من تووشی سیل و سەڕەتان ئەکەیت. ئەم قسانە زۆر جارە بیستین، ئایا ڕاستێتی ئەم قسانە لە کوایە؟ با بچین گەشتێ بکەین بگەینە ئەو سەرچاوەیەی ئەم جۆرە بەرهەمە دەرەیات و چۆن مامەڵە لەگەڵ لاشەیاکە و چۆن ئێمە مامەڵەی هەڵەی لەگەڵاکەین لە کاتێکا خۆمان تووشی ئەم بەربەست و ئەم ئاستەنگانە ئەکەین. ئەوەی کە پێی ئەوترێ ڕژێنی سەر گورچیلە، دوو ڕژێنن کەوتوونەتە لای ڕاست و چەپی گورچیلەوە. عەینەن تەربووشێک وان بەسەر سەری گورچیلەوە. لە کاتی تەبیعییا ڕۆژانە کۆمەڵێ هۆرمۆنات بۆ ئینسان دەرەکەن کە ئەمە هەمووی زەروورەتی لاشەیە. گرنگترینیان کۆرتیزۆنە. ئەم کۆرتیزۆنە بۆ خۆی یارییەکە. Fluctuation ەکە لە ژێر کۆنترۆڵی شای هۆرمۆنەکانە کە لە مێشکەوە لە Hypothalamus کە پێوتێ ڕژێنی ژێر لانک ئەلێرەوە دەرەچێ. ئەلێرەوە کە دەرچوو ئیعازەیا بە بەم ڕژێنە ئەفەرمێ چالاک بە. ئەم ڕژێنە لە بەیانیانا لە چالاکترین و لە بەرزترین پلەی خۆیایەتی. ئەم ئاستە بۆچی ئەبێ بەرز بێ؟ لەبەرئەوەی کە ئینسان لەو پەڕی چالاکیایە لە سەعات شەشی بەیانیا. بۆیە سوننەتە ئینسان کە نوێژی بەیانی کرد لە مزگەوتا مایەوە نەیەتە دەرەوە هەتاوەکو دووڕکات نوێژی زوحا ئەکا دواتر هاتە دەرەوە ئینجا چالاکیەکانی دەست پێ ئەکا ئا لەو کاتەیا پیکی ئیشەکانێتی لە شەوا لە خوارترینیانە لە ڕۆژێکا تەقریبەن 15 ملیگرام بۆ 20 ملیگرام لەم هۆرمۆنە دەرەچێ کە ئیتر هەست بە هەوایەکی سافەکەی هەست بەوەکەی دڵۆ خۆشە هەست بەوەکەی نەسیمێک و شنەیەک هەیە لە بەیانیانا هەست بەوە کەی کە هەموو سیەکان تەتوانی بکەیتەوە و پڕی ئۆکسجینی کەیت، ئەمە ئەم ئۆکسجینەیە بەداخەوە ئێمە لە کاتێکا لەم وەختەیا خەوتوین و بێ ئاگاین و هەتا ژینگەکە و هەتا ئۆکسجینەکەمان پیس نەبێ خەبەرمان نابێتەوە. ئەمە کاتێکی زۆر تەبیعیە. ئەم ڕژێنی سەر گورچیلەیە ئیشێکی تریشمان بۆ ئەکا. هەڵەسێ بە دروستکردنی هۆرمۆنی ئەڵدۆستیرۆن. هۆرمۆنی ئەڵدۆستیرۆن هۆرمۆنێکە کە بە گورچیلە ئەڵێ ئاوم بەرەوە، خوێم بەرەوە، سۆدیەمم بەرەوە. نایەڵێ ئەم دوانە لە لاشە دەرچن بۆی کە ئینسان زەختی دانەبەزێت و نەکەوێتە سەر زەوی. هەر کاتێ ئەمە ئینسان وای لێ هات، بەردەوام نەخۆشەکە ئەڵێ دکتۆر گیان زەختم دابەزێ، هەرم فڕێنن بۆ خەستەخانە و ئەڵێن زەختێ دابەزیوە. بۆیە مەفروزە ئەم هۆرمۆنی ئەڵدۆستیرۆنەش کە پێی ئەوترێ هۆرمۆنی ئاو و خوێ لە ناو لاشەیا زۆر بە مونتەزەمی وجودی هەبێ. هۆرمۆنێکی تر هەیە هەر لە ناو ئەم ڕژێنی سەر گورچ مامۆستا تۆ چیو کرد بە ڕژێنی سەر گورچیلە؟ باوکی من ئەزانی ئەو ڕژێنی سەر گورچیلەیە خۆی درێژەکەی 5 سانتیمە پانیەکەی سێ سانتیمە ئەستوریەکەی یەک سانتیمە ئەم یەک سانتیمەش ئەبێتەوە بە دوو چین ئەبێتەوە بە توێکڵ و بە کرۆک ئەم توێکڵەش ئەبێتەوە بە سێ چین هەر یەکەیان لێپرسراوە لە هۆرمۆنێک هەر یەکەیان ژوورێک و مختبەرێکی تایبەت بە خۆی هەیە هۆرمۆنە بۆ دەرەکا. باوە جا ئێمە لە کوێ خەوتوین؟ وەڵا ئێمە لە مۆبایڵە بوایە دە جار هەڵمان وەشاندبوو سەیرمان کردبوو سەیری کەتۆلۆکمان کردبوو لە ئینتەرنێتا بۆی گەڕابووین بزانین مواسەفاتی چییە. تۆ زانی بە چی ڕاوەستاوی؟ تۆ ئەزانی چی ئیشەکانە بۆ ئەکا؟ تۆ زانی ئا ئەم شەریکە گەورەیە ئەم کارگە گەورە عیملاقە لە پشتەوە ئیشە بۆ ئەکا من و تۆ بێ ئاگاین لێی. ئەمەیە بەڵێ ئەمەیە کە پێتەڵێ ئەبێت خوێ لە لاو لاشەتا بەرز بێ بۆ ئەوەی کە زەختت ڕاگیرا بێ چونکە ئێمە زۆربەی ئافرەتەکان بەداخ وەڵا کاک دکتۆر گیان زەختم دابەزێت و ئەبورێمەوە و ئەمبەن بۆ تەواری و مغەزیم تێکەن و دەرزیم لێن ئینجا بۆ چاکەبم حەقیقەتی نییە ئەمە جۆرێکە لە قەلەقی و لە ترس کە زۆر لە ئافرەتەکان بەداخەوە خوشکانمان بۆ خۆیان دروست دەکەن ئەگەر نا ئەم هۆرمۆنە ڕێژەکەی زۆر بە تەواوەتی ڕاگرتووە، سەیری ئەو شوێنە حەساسانە کەن کە خوای گەورە دروستی کردوون خستوینێتە پشتەوە، خستوینێتە فەقەراتەوە، شوێنێکە شوێنێکی مەحمیەوە، چۆن من و تۆ قاسەکانمان ئەبەین لە ناو سەب و لە شوێنە گەورەکانا دایانین بۆی کەس دەستی پێ نەگا، ئەمەش ئەسڵەن نەکەوتۆتە ناو سکەوە، ئەسڵەن کەوتۆتە پشتی سکەوە، بە پەردەیەک لە گەڵ سکا هەمووی جیا کراوەتەوە، کەوتۆتە سەر گورچیلە، بزانە چ نیعمەتێکە خوای گەورە بۆی دروست کردوویت، ئەم aldosterone ڕێژەکەی ئەبێ ئاوا تەبیعی بێ، بەرز بوو زەختە بەرز ئەبێ، نزم بوو زەختە دابەزێ، ئەی چی بکەین؟ ئەبێ مونتەزەم بێ، کێ ئەم ئینتزامەی ڕاگرتووە؟ سەر ئەرزانیە بەخوا لە ئاسمانەوەیە، هەر هەمووی خۆی کۆنترۆڵی کردووە، هەر هەمووی خۆی ئیعازی پێیاوە، لە چی دروستی کردووە؟ لە یەک تنۆک ئاو، اللە اکبر. دەبێنە بەرچاوی خۆت. ئەمەش چینێکی تریانە کە aldosterone دەرەکات. ئەی چینەکەی تریان مامۆستا گیان؟ چینەکەی تریان هۆرمۆنی ئەندرۆجین دەرەکا کە ئینسان بۆ هەیە و ماسولکەکانی بەقوەتە، هەست بە پیاوەتی ئەکات، بەڵام ڕێژەیەکی کەمە، نایکا بەو پیاوەی کە خۆمانمەیە لەناو کۆمەڵگایە پیاو بێت و ژن بێنێت و مناڵ بکەوێتەوە تیایە. ئەی مامۆستا ئەمەمان زانی، ئەی زەحمە نەبێ کرۆکەکەی؟ مامۆستا ئەمە هەمووی لەیەک لەیەک سانتیمایە؟ بەڵێ لەیەک سانتیم ئەستوریایە یعنی خۆی هەموو ڕژێنی گورچیلە چەنە؟ هەموو ڕژێنی گورچیلە حەوت تا دە گرامە لا اله الا الله هیچ کامێکیان قبوڵی بەرز و نزمی ناکەن ئەی ناو کرۆکەکەی زانی ناو کرۆکەکەی چی تایە؟ با نمونەیەکتان بۆ بێنمەوە من و تۆ ئێستا کەن ئاوا دانیشتوین من بە ئیسراحەت لێرانەیە هیچ کێشەیەکم نییە بە ئیسراحەت شت بۆ ئێوە شەرحەکەم لە پڕێکا بوومەلەرزەیە دێ، لە پڕێکا ڕووداوێک، لە پڕێکا شتێکی ترسناکە بینم، لە پڕێکا ئەمەوێ هەستم، لە پڕێکا تەلەفونم بۆ ئەکرێ، ڕووداوێ بەڕێوەیە و حادیسەیە قەوماوە و ئامادە بن بۆ ئەوەی کە ئیستیقبالی ئەو خەڵکە بکەن، بەسەر چاوم لە خزمەتاناین. لە پڕێکا خەریکە ترسێک ڕووم تێ ئەکا یان ڕۆکاتە هەر کەسێک. ئێ خۆ لەم کاتەیا نابێ خەڵک بە ئیسپایی. کابرا گەلی لە دکتۆرەکە لەوەی ئەڵێ دکتۆر گیان ئێمە لێمان قەوما بوو دکتۆرەکەش تازە چاوێ سڕی و هەڵەسا و بەدنەخە هیچ دکتۆرێ وان نییە بەداخەوە ئەڵێم دکتۆر کە وتی لە دەرگاکەی دا ئەگەر بۆ نوێژی بەیانیش بێ ڕائەچەڵەکێ و هەڵەسێ چونکە ئەزانێ شتێکی خراپ و ترسناک لەوانەیە ڕووی دابێ ئێستا کە نەبا بچێ بە دەم هانای خەڵکەوە. چی ئەمە ئەکا ئەزانن ئەمە کرۆکی ئا ئەم ڕژێنەیە ئەجنا باوەڕم پێ بکە لە گەورەترین ئاگر کەوتنەوەیە خەڵک ئاوا ڕۆیشت و تا دەبەی ئاوم بەرێ ئا هین پەرداخی ئاوی سەفەریم بەرێ خەڵک ئاوا مامەڵەیە کرد ئەوەی وا لە من و تۆ ئەکا لە پڕێکا هەمووی ڕاچەڵەکێ هەموومان بترسین هەموومان بکەوینە حاڵەتی ئامادە باشیەوە ئا ئەم ڕژێنەیە. ئەم ڕژێنە لە مێشکەوەی عازی بۆ چ یەکسەر بە دەرکەپەت کە ئەلێ رەوێتە خوارەوە یەکسەر ئەڵێ حاڵەتێکی تاریئ هۆرمۆنی epinephrine norepinephrine دەرکا. ئیشیان چی بوو؟ ئیشیان ئەڵێ ئەزانی ئیشیان چییە؟ لا اله الا الله. ئەزان بۆ چێ مەرە تەربوشە چێ؟ ئەلەم پیاوی دنیا دیدەیە عاقڵە عاقڵ. حساب بۆ مستەقبەل ئەکا، حساب بۆ ئەو کاتە ئەکا، حەلی موشکیلە ئەکا، ئاگرە گوژێنێتەوە، سوڵحی خەڵک ئەکا، ئەم تەربوشە بە گاڵتە نەکراوەتە سەری. ئەزان چی ئەکا؟ ئەڵێ. خوێن مەچۆ بۆ ناو پێست. گەورەترین ئەندامی لاشە کە پێستە، ئەڵێ خوێنێ نایەتەوە بۆچی؟ لە شەڕاین، خوێنی لێ ئەڕوا میسانە، لە حاڵەتێکی ترسایە، لەوانەیە چەقۆی لێ بەن، لەوانەیە فیشەکی پێوە نێن، لەوانەیە مارێ پێوەی با، لەوانەیە بەر بێتەوە. ئەڵێ پێستەکە تۆ خوێنت ناوێ. خۆمان ئەڵێین پێستی فەقیرە سپی هەڵگەڕابوو. بۆ سپی هەڵەگەڕێ؟ لەبەرئەوەی کە ئەم هۆرمۆنە پێی ئەڵێت پێستت پێویستی بەوە نییە. کورە لە چەقۆ لێ بایە خوێن، وەڵڵاهی وەگە توڕە بووبم چەقۆ لێ بام بایە خوێنی ناهەو. ئەزانن بۆ؟ چونکە تۆ ئامادەی کە چەقۆ لێ بەن بۆیە خوێنی لێ نایەت. خوای گەورە وای دروست کردووە. چونکە گەر خوێن بە تەبیعی کە نەزیفیان کردی خوێنەکە بۆ شێوەیە لێ بڕوات خوێنی تیا نامێنێت تا ئەگەیەنە خەستەخانە. لەبەرئەوە خوێن نابێ بچێ بۆ پێست، نابێ بچێ بۆ شوێنی تریش، نابێ بچێ بۆ مەعیدە. ئەی مەعیدە پێویستی ئەو بۆیە ئینسان لە کاتی ترس و قەلەقیا لەوانەیە تووشی قورحەی مەعیدە بێت و ئەڵێ دکتۆر جان ئێرە مێشێ. ڕاست دەکات چونکە خوێنی بۆ ناچێ. ئەزان بۆچی؟ تۆ خۆشترین نانە بۆ دانێن لە پڕێکا بۆ مەرەزەی ئەیا لە ماڵەکە خوانەخواستە ڕا ئەکەیت کورە بابەکەی وەختی نان خواردنە وەرە نانەکە پێچەرەوە کەی ئەی نانەکە نانی چی کورە بوو بە هینم حەز حەزی لێی نامێنێ بۆ چونکە مەعیدە کورە وەڵی مەعیدەم گیرا ئەزان بۆچی گیرا هەمی ئەمێ ئەلێ نان مەخۆ نەبا دەیسەکەنێ تۆ پێویستە بە شتی ترە ئەم نانە هەتا چوار سەعاتی تر هەزمە بێت تۆ چێتە خوێنەوە فریای تۆ ناکەوێ حاڵەتێکی تاری تر هەیە مەعیدە و پڕ مەکە واز لەوە بێنە بەشی ئەوە تاقەت هەیە کە پێی بەڕێوە بچی ئەی تاقە لە کوێوە بوێنی بە جگەرە لە یادەی ئەو شەکرە وشکەی کە داد نابوو لەناو خۆتا دێ هەمیم بۆ بتوێنەوە گلایکۆجینەکەم بۆ بکە بە شەکر بە چەوری ژێر پێست ئەڵێ شەکرم بەرێ بە ماسولکە ئەڵێ شەکرم بەرێ هەمووی ئەڵێ تاقەم بەرێ لاشەو بۆ پڕەکا لە شەکر بۆ ئەوەی کە حازر بی بۆ شەڕ یاخود حازر بی بۆ ڕاکردن پێوتێ fight or flight. Norepinephrine بە ماسولکە ئەڵێ ئەڵێ خوێنە بخوێنە ناوێت تۆ خوێنە بۆ چیە تۆ دانیشە بێدەنگ لەگەڵ ترسەکەیان مامەڵە بکە. Epinephrine، ئەڵێ خوێنێکی زۆر بڕۆ، ئەڵێ بابە ئەی نابێ بازوو بکاتەوە، ئەی نابێ ئەگەر پێویستی بە شەڕ بوو ئەمیش قۆڵی لێ هەڵماڵێ، ئەڵێ بەرە وەڵڵا. یەکیانە خوێنی نا یەکیان خوێنیە. بە پێی چی؟ بە پێی ئەم بڕیارەی کە ئەیدا. ئەگەر بڕیاری دا ڕاکا، خوێن نێرێ بۆ قاچەکان ئەڵێ ڕاکە. قوربانی کوڕ بم ئادەی، ئەلێ بەو خوایە مامۆستا هەر قاچێکم کردبوو بە چوار و ڕامەکرد ئێستا قەت ناتوانم ئەو ڕاکردنە بکەم. بەسەر دیواری وایە بازمەیە، ئێستا گەر نەخۆشەشم سەیرەکە پێکەنینم پێیە. بیستووتانە؟ ئەڵێ کونە مشکی لێ بووبوو بە قەیسەری بالزەبت ئاوای لێیە چی ئەمە ئەکا هەمووی ئەو هڕمۆنە ئیکا ئێ بازووشی پێویستی بە قوەتە لەبەرەوە هەمووی ئەمانە چیەکەن باوکی من هەر هەمووی ئەی دڵ ئیشی نە بە دڵ ئەڵێ ئەڵێ پەلە بکە ئەڵێ دکتۆر جان خەریکە دڵم لە هەشێمێتە دەرەوە ئەسەکەم ئا لێرە نەیا دڵم لێیە قوەتێک دڵ لێ ئەیا ئەگەر ئینسان لە خەویشابێ خەبەرێ کاتەوە ئیتر قۆ ئەڵێ بە قوەی حیسانی بینیوتە پێ لە بەنزینەکە کە کە تونەکەیت و ئیتر شیڕەی مەکینەکە ویەت دڵ ئاوا ئیشەکات هەرچی کر ناسوڕێت بۆ بەریکە دڵە زانێ پێویستی بە تاقەیە ئەی سیەکان هەناسە تونگە بێ هەناسە و ئۆکسجین هەڵەمژیت هەر هەموو لاشا خاتە حاڵەتی ئامادە باشیەوە الله اکبر ئەی گەر ئەمە نەبوایە؟ ئەمە نەبوایە بەرگەی یە سەدمەمان ناگرت. تۆ لە قادرمەیە کە دابەزی ئەچیتە خوارەوە ئاواکەی ئۆه بۆ چکە خۆتۆ بۆ حازر نەکردبوو یان بە شوێنێکا ڕووی ئام خۆ ئامادە نەکردووە قاچت بە شتێک ئەکەوێت یەکسەر هەڵەنووتی بۆ چکە خۆتۆ بۆ ئامادە نەکردووە ئەی ئەم ئامادە باشەی چی ئەیکات؟ هەمووی ئەم هۆرمۆنە بچکۆلەی ئەیکا سبحان اللە چەند ئاقڵە چەند وریایە چەند زیرەکە چەند دەقەیەکیش لەناو لاشەیا ئەمێنێتەوە زیاتر نا بۆ مەعلوماتت بۆ چونکە ئەگەر بەردەوام بێ کاری سەرەوەدا تۆ بەردەوام دڵە بەو پەلە پەلە بەردەوام هەنا دە بابە گیان تەواو تەواو ترسەکە تەواو بوو وەرەوەشی خۆت کۆتایی پێهاو مارەکەمان کوشت خوازا با تۆ ئاگرەکەمان کوژانەوە، لافاوەکە بەسەر چوو، لە خنکان خوای گەو ڕزگاری کردی. وەرە هۆشی خۆت تەواو، ئیتر خۆ نابێ خۆ شێت کەی. تەواو، عەمەلیات تەواو بوو، ترس تەواو بوو، هەمووی تەواو بوو. الحمدللە خوایە گیان. ئەویش دەڵێ من تەواو. ئیشم هەیە، بەڵێ ئیشم هەیە، بەس بە slowly ئیشەکەم. ها، مەکینەتان بینیوە بە slowly ئیشەکە سەیارە؟ هیچ بەنزینێکی لەسەر نییە. بەڵام ئەی ئەگەر ئەم بەردەوام بوو کۆرتیزۆنەکەو دای ماڵێ شەکر بەرز بە زەخت بەرز بە دڵ پەلە لێ بە بەخوا دکتۆر جان تووشی زەخت بووم مەزانم بەخوا خۆم خۆ بەناسم لەو خەفەتەوە تووشی. کەواتە نابێ خەفەتەکانە بەردەوام بێ، نابێ بێتاقەتیەکانە بەردەوام بێ. بۆیە پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم دایمە خوای گەورە لە قورئانا کە پێ فەرمێ ئەفەرمێ ولا تک فی ضیق ولا فلعلک باخع نفسک علی آثارهم بڕوا مەکە لەسەر خۆ بە توڕە مەبە خەفەت مەخۆ. بۆیە پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم هادئترین کەس بوو لەسەر زەویە. بەڵام کە توڕە بوایە و کە کە کاتی کاتی پیاوەتی بوایە لە هەموو کەسێ زەبری توندتر بوو. ئەمە چی ئەیکات؟ ئەمە ئەو هۆرمۆن و ئەو ڕێژێنە بچکۆلەیە ناو لاشەیا ئەسوڕێ. کەواتە ئەم هۆرمۆنەیە بەڵانسی ئارامی و بەدەمەوەچوونی لاشەی ڕاگرتووە لە هەمان کاتا. نابێت شتەکان تێکەڵ کەین. قوتابی کە ئیمتحانی هەیە ئەترسێ، چی پێیەڵێ بترسە ئەوە پێیەڵێ بترسە. بەڵام ئەگەر بوو بە خەوزڕان و بوو بە بێتاقەتی و بوو بە ترس، ئەو کاتە لە باری تەبیعیەوە دەرەچێ بێ بە باری نەخۆشی. بۆچیش وا لێکا؟ ئەڵێ تۆ بەیانی ئیمتحانە هەیە ها. سەعێکەشت مستەقبەلە ها. کورە شەش ئاگات لێی بێ. چەند دایکێکی بە ڕەحمە. چەند مامۆستایەکی بە ئەمەکە. چەند جوان ئامۆژگاریت ئەکات. ئەی ئەگەر ترسەکەو زۆر بوو؟ ترسەکەو زۆر بڵێ بەخوا کاک تۆ منە چم امتحانە هەموو شتێکم بیر دەچێتەوە خوا ناتوانم هیچ هیچم بیر نامێنێ هیچم پێ ناخورێ ئمشۆیش هەر نەخەوتم چوم بۆ امتحان ئەمە بوو بە ترس بۆیە ئەبێ بتانی بەڵانسی ئەمە ڕاگری بۆ ئەوەی کە کەوتیان کاک فلان کەس بێ لەسەر منصەکە قسەیەکمان بۆ بکە بسم الله الرحمن الرحیم الحمد لله رب العالمین الرحمن الرحیم ئەم حاڵەتێکی تەبیعیە من ئێستا کە نە حاڵەتێکی نائاسایی ئەم قسە بۆ خەڵکەکەم قسە بۆ جەنابتانەکەم ئەی ئەگەر بوو بە ترس بسم الله الرحمن الحمد لله بسم الله الرحمن الرحیم تخوا ئاوی لێ تۆزێ ئاوم بۆ بێن ئەگەر هەر کاتێک ئەمەمان کرد. سەر لە خۆمان سەر لە ڕژێنەکەشمان تێکەین، بەڵام بوونی ئەم ڕژێنە چەند زەرورە بۆ لاشە، چەند گرنگە، بە نەبوون و نەبوونی، بە زیادبوون و کەمبوونی ژیان تێکەیە و ژیان هەراسان ئەبێ لە ئینسان، بۆیە ئەبێت تەوازونی خۆمان ئاوا ڕاگرین، فلا اقسم بما تبصرون. وما لا تبصرون. ئەمە بەرهەمەکانی adrenal نین، بەڵکو ئەمە بەرهەمی شەریکاتی زۆر زەخم و گەورەن کە هاوشێوەی ڕژێنی adrenal شتیان دروست کردووە بۆ ئەوەی کە لە هەموو ICU یەکە، لە هەموو تەوارییەکە، لە هەموو 24 سەعاتییەکە، لە هەموو خەستەخانەیەکە، لە هەموو ولادە و مناڵبوونێکە، لە هەموو سەیدەلیەیەکە ئەمانە زۆر جار مەفروزە لە ماڵ و لە باخەکانیشا هەبن بۆ حاڵەتی کوتوپڕ. ئەمەیە کە لەوانەیە خوای گەورە ژیانی ئینسانی پێ پارێزێ لە کاتێکی کوتوپڕا، بۆیە لە دەرمان و لە حەپ و دەرزیا دروستی نەکردووە، بەڵکو لە ڕژێنی سەر گورچیلەکانا ئامادە باشی کردووە و هەموو کاتێک لە سەعاتی سفرا ئەڕژێت و بەناو هەموو لاشەیا گوزەر ئەکات هەرکاتێ ئەمە هەبوو ئەمە بۆ حاڵەتی کوتوپڕە کە حاڵەتە کوتوپڕەکە تێپەڕی ئەبێ ئینسانەکە نەخۆشەکەی بیرچێتەوە و ئەو قۆناغە تێپەڕێنێ و لە هەمان باری نەفسی و دەرونیا نەمێنێتەوە کە پێشتر تیایا بووە وەگەرنا ئەبێ بە حاڵەتێکی موزمین پێویستی بەوەیە ئەمجارە عەلاگەیەکی گەورەتر و پڕتر بەرێتەوە بۆ ماڵەوە بە شێوەیەکی کاتی نا بگرە بە شێوەیەکی بەردەوام بیخوات بۆ ئەوەی کە ئەم عەلاگە گەورەیە بۆ بەردەوام بە موزمینی بەتاڵ بێت ئەبێ بچینە دەرمانخانەکەی قورئان کە پێمان ئەڵێت والکاظمین الغیظ والعافین عن الناس. واللە یحب المحسنین چۆن تۆ ئەمە تێپەڕێنیت هەموو لەحزەیەک لە باری کرژی و ناڕەحەتی و ڕق و کینە و حەسودی و لە باری نەخۆشێکەیا ناژیت ئەوەی کە سەرسمێکت دا ئەمجارە هەڵەسیتەوە و ڕێی خۆتە دۆزیتەوە و ئەکەویتەوە سەر ڕاستە شەقامەکە بۆ ئەوەی کە توشی خەفەت و ناڕەحەتی و بوغز و کینە نەبیت، بۆیە خوای گەورە کە ئەفەرموێ، والکاظمین الغیظ ئەوانەی کە ڕقەکانیان ئەخۆنەوە، والعافین عن الناس لە خەڵکیش خۆشەبن. باشترین کاتیش، چاکترین وەختیش بۆ شۆردنەوەی دڵ و دەروون و بۆ پاککردنەوەی سینەکان کاتی ڕۆژووە، بۆیە کورد دەڵێ، سینەی بێ کینە محمد صلوات صلی اللە علیه وسلم.